سلام علیکم برا بەڕێزەکانم، ئەمە نانی نیوەڕۆی حاجیانە. ماشەڵڵا هەموو شتێکمان لایە. ئەمە نانی بەیانی حاجیانە، سەمون، نیسکێن، زەیتون، هێلکە، ماشەڵا هەموو شتێکمان لایە وەڵا، شیرە، پەنیرە. ئەمەش مەطعەمەکەمانە، ماڵیان ئاوا بێت خزمەتێکی باشمان دەکەن، خواردنیش فریە، حەزەکەی چوار جار بچۆرە و داوای خواردن بکە. ئەو مەطعەمەکەمانە پاک و تەمیز، ڕێزدار، شڵاو هەموو شتەی لێ. ئەو لەو لەژنانی بازاڕیمان. بە ناوی هەموو حاجەکانەوە قسە بکە، بەخوا هەمووی گلەی هەیە، بەخوا ئەم بەیانە شەڕ ڕووی داوە، شەڕ ڕووی داوە لەناو حاجەکان، هەنێکی لایەنگریانەکە و هەنێکی کاکەوەکەی خواردنی حاجی، بەخوا خواردنی حاجی نیە، غەدرێکی زۆر لە حاجەکان، زۆر زۆر. بەڵام ئێمە کێشەکەمان لەوایە کەلافی ئەوە لێدەن، ئەڵێن ئێمە با باشین ئەوە بۆ حاجیەکەین و وا نازانم چیەکەین. برایان حاجی بەخوا ئەوەنە دوورە ئوتێلەکەمان، حاجی بانگی عەسرە ڕوا، زۆربەی حاجیەکان بانگی عیشایان، بانگی عیشایە تۆ ئەوە خواردنەکەی.